بەڵێ بینەرانی عزیز و خۆشەویستی تلویزیۆنی کورد کانال ئەم کاتو هەموو کاتێکتان باش هاوڕێیان و بینەران و بژنەفەیری عزیز و خۆشەویستی بەرنامەی ڕۆنان لە تازەترین ئەڵقەی بەرنامەی ڕۆنان کە دەتوانم بڵم بەرنامەیەکی تایبەت دەبێت لە خزمەتی ئێوە دەین تکایە ئێوەش وەکو هەمیشە تا کۆتایی بەرنامەکە لەگەڵ ئێمە بمێنەوە بەڵێ عزیزان و خۆشەویستان لە بەرنامەی ئەمجارەی ڕۆنان لە خزمەتی ئێوە دەین بە دوو فایلی تایبەتەوە یەکەم پرسی گرنگی زمانی دایک و سیاسەتی یەک زمانی کردنی هەندێک لە وڵاتان کە لە باری ئەتنیک و نەتەوە فرەچەشنە و خەساری خۆی هەیە و هەروەها فایلی دیکەش کە دوایی حتمەن بینەری دەبن لە خزمەتی ئێوە دەنجا بۆ ئێمە زمانی دایک مەدیسان هەڵبژاردووە ڕەنگە پرسیار بێ بەڵام ڕاستیەکەی ئەو بۆنە جیهانیانە کە ڕۆژی گیان بۆیان داناوە ڕاستە ڕۆژی زمانی دایک هەیە بەڵام ئەوە بۆ زیاتر وڵاتانێک کە ئەو وەکو مافێک چە سپێنراوە بەسڵاح و لەو ڕۆژەدا یادی لێ دەکەن ڕێزی لێ دەن و خەسارەکانی ئەگەر هەڵسەنگان ئەکەن بووی بەڵام بۆ ئێمە کە هێشتا بەدەستمان نەهێناوە لانیکەم پێویستە کە جاروبار مێدیاکان ڕۆژنامەوان ڕۆژنامە نووس تۆرە کۆمەڵایەتیەکان ماڵپەڕەکان کە دەروەست و خەمخۆرن و بیری بێنەوە کە هەموو ساڵێکە کرانەوەی قوتابخانەکانە یەکەم پرس ئەو منداڵانەیە کە تووشی سیستەمی مزعف دەبن و لە مافی سەرەتایی کەەوە دەڵم مافێکی سەرەتایی نە بە مەعنای پیشە پاوەفتا دەگەینە بنەڕەتیە و عرضدان بێت بێبەش دەکرن و کەسیش لە باری دەوڵەت و بەرپرسەوە خۆی بە مەسئولە و شتە نازانێ ئەوەی کە دەمێنێتەوە خەم و پەرۆشی و بە جۆرێک دڵسۆزی کەسانێکەکە خەمی زمانیانەوە باوەڕمەندن کە شادماری نەتەوەیمانە ئێمەش هەوڵەدەین لە بەرنامەکانی کورتکاوان بەتایبەتی لە ڕۆنان کە بینەر و بیسەری خۆی هەیە هەر جارەوە بە بیانوێک وە بیری بێنینەوە کە ئێمەش وەکو نەتەوەکانی دیکە مافی خۆمانەکە داشدار و زمانی دایک بین و بجورێک هەوڵ بدەین کە منداڵان و ناوەندەکان و تەنانەت ئەوانش وا بەهرۆ کارێک نەیانتوانی لە قۆناخی منداڵیدا ئەو زڵمەیان لێ کراوە کە کەم نین نەسڵێک و دوان نین دەتوانن خۆیان بۆ فێرکردنی و فێربوون ڕۆ بکەنە فێرگەکانی زمانی کوردی خوێندن و نووسین بە زمانی کوردی کە لە ڕۆژهەڵاتی کوردستاندا هەیە و ئەشهەدو بیللا جوان کار دەکەن و دەیهەوێت کە هەموو کەس پاڵپشتیان لێو بکات بۆ باسی لەو بارەوە حتما لەگەڵمان بن دەگەڕینە وڵاتە گیلان گیلان گل سەبزداری گیلان سرخ گل سفید گل مرز کنار گیلان جانم همیشه بهار گیلان می دل قرار گیلان جادان جاد رومون یخشم خوش کشن افراق نظر بای جانم خوش کشن افراق نظر بای جانم خوش کشن افراق نظر بای جانم بەڵێ عزیزان بەوە پێشەکە کە عەرزی ئێوەم کە لە بارەی زمانی دایک و سیاسەتی یەک زمانی کردن ئەو وڵاتانەی وا لەبارەی ئەتیک و نەتەوە قەوم و فرەچەشنن بۆ نمونە ئێران بەڵام دەسەڵاتی باڵا بەهر هۆکارێکە هۆکارەکەی دڵنیام سیاسی و ئەمنیە پرسی زمانی بە سیاسی کردووە لە واقعدا دەبووە پرسی زمان پرسی فەرهەنگ و
انستیتوکان بات بلام لو وضعیت کیمت دا دی بینین بدایان سالا لفایلی که امنی سیاسی رایان گرتوا للایگ دی کشوا کمنی نو ما مستعانکا خمخورانا دلسوز خورس پره با خندون نوسیم با زمانی دایی کدن و توانویانا رچه یکی باش رو بر بلاب کنوا با باسی گلو باروا تا چین لای برس بشه یکمی خصه کنی سامال احمدی من گویل دبیتو دگرین ولاتان توی جین و زمان ناسی کن او بابتان سلمان دو که پیرو کردنی یک زمانی لولاتانی فرزمان دا نک هر خسار بزمان کن دگینه بگره دبیتو هوی لنیو چونیشن باز دو دکره که 6,600 زمان لدنیا دا هی که نیوه یان ل برگی مترسی لنیو چوندن اربویش لسال 1999 رک راوی یونسکوی سربانتوی گرتو کان روژی دوی رشمه همو ساله چی وکو روژی جیهانی زمانی دایک ناساندو روژی دوی رشمه که دکاتا روژی برانبر لگل 21 فبریوری همو ساله لإيرانيش كولاتي چي فرنتو فرزمانا و جغرافيا سياسية كشي لجغرافيا فرهنگي و زماني چندين نتوا پيكاتوا بداخوا حتى امروش سياستي يك زماني پيرو دكريت و دسالات و فرهنگي زماني تاك زماني كزماني فارسيا بسر زمانانی دی که داده سپندرید و اوش بو آمانزه دکن که بیانویش تک که خواهن پیدالن فرهنگی ایرانی چمکه که حل بستراوه پیناسب کن و بلن ام فرهنگه که نیوی فرهنگی ایرانیه حاصلو بر همی زمانی فارسیه اوش حاشا لهمو زمانه کنی دی که بکنو و بروی دنیا دا بناسنن که او ایران و تا فرهنگی ایرانی و فرهنگی ایرانی جو تا برهمی زمانی فارسی خوب داخل ام سیاستی انکاری زمانیه اوانیه هر للاین رژیم کانی دا سلات دار لیران و لإيران دا پيرو بكريت يعني اوان دان هنا بيت لراسي دا اما للاين كومالك خلشي اكاديمي و توجري هزري و سياسي و دار جراوكا تيوريشي بوك راوتا پال پشتو پاساي بو هن راوتا مدزانين لسرتاي سردمي رژیمی پهلوی، رژیمی پاشایتی پهلوی، کسانی وکو محمودی افشار و مشفقی کازمی و اون اوانه است زوریان ببیرنیه او بابتی یک زمانیه و گرینگی اوی که او مسئله با فرهنگی ایرانی گرینگه دایان رشتوه و رژیم مکانیش دی بزیان کردوه حتی هم زمانش کسانی وکو جوادی طباطبایی و حمیدی احمدی که کسانی دانشگاهین و لبواری فکری و سیاسی و آنه دا توجی نو دکن تیوری بود داد تاشن و پاسایی بود داد تاشن ما بستی سرکیان لم سیاست اویه که هرچی امکاناتی فیربون لغلاتی لو جغرافیا سیاسی برینه دا که پیدالن ایران بو زمانی فارسی هم بابلن امکانات مرووی که هم امکانات مادی که هرچیک هیا لپناو پیشخستنی زمانی فارسی دا بیتو ری لخویندنی زانستی و فیربونی زانستی زمانانی دی که بگرن با اوی او زمانان نتوانن بر همی فرهنگی خویان بر همی نتوی خویان ادبی خویان فکری و سیاسی جیوازی خویان بر هم بینن و همویان بزمانی فارسی گوای فرهنگی ایرانی برهم بینن اوش دیاره هر خوی لخوی دا
پێناسی چەمکێکی هەڵبەسترایی وەکو فەرهەنگی ئێرانی حاشاکردنە لە فەرهەنگەکانی دیکە بە مش دەزانین هەموو فەرهەنگێک حاصلی زمانە ئەوەش حاشاکردنە لە زمانەکان و دیارە بە بەستی لە نێوبردنیشان بەڵێ ئازیزان هەر لە پێشەکەی بەرنامەی ڕۆنان باس لە زمان کرا زمان گرنگیەکەی بۆ هەر نەتەوەیەک ئەوەیەکە دەتوانێت ببێت ڕۆچنێک بۆ مێژووت و دەتوانێت بە جۆرێک بنەمای سەرەکی شۆناسخوازیە و لە لای دیکەوە دەبێتە هۆی گۆشتکرانی نەوەیەک بە هەستی نەتەوایەتیەوە هۆکارەکانی ئەوەی کە لە هەندێک وڵات نەتەنیا ڕێز لە فرەزمانی ناگرم بگرە پێشی لێ بگرن یەکەمی نەبوونی ئەو پێشلکردنی مافی میلی و دموکراتیکە کە هەمومان ئاگادارین وەمە ئەرکی دەوڵەتە کە دەبێت موچە دابین بکات ڕێوشوێن دابین بکات بۆ پەرەپێتان بە زمانی دایکی نەتەوەکانی کە لەو جوگرافیا دەژین جایی تر ئەوەی کە ئێستا ئێمە ڕووبەڕووین وەکو کورد ڕاستەکەی چەشنە خەباتێکی بەربڵاوی فەرهەنگی و مەدەنیە بۆ پاراستن خۆپاراستن و داشداری کردن لە زمانی دایکە بەخۆشیەوە لە ڕۆژهەڵاتی کوردستان کەم نین و نمونەیش کە یەک لەو فێرگە و ئەنستیتوان کە هەیە کە دەبێت ناویان بێنم ڕاژەیە لە سنە بۆ مەبەستەش دەچینە لای بەرپرسی ئەنستیتۆی زمانی کوردی ڕاژە لە سنە مامۆستا عەدنان بەرزەنجی کە زیاتر لە 20 ساڵە کاری زمانەوانی و خزمەت بە زمانی دایک دەکات. دۆستان هەروەها کە ئەزانن زمانی دایک یەکێک لە گرنگترین بابەتەکانە لە باسی فەرهەنگیە و مرۆڤ فکرەکەمەوە بنەڕێت و بناغە زمانە و ئەوی زمانی دایک و زۆر بەداخەوە لە کۆمەڵگای شەرقی و ڕۆژهەڵاتیە زمانی دایک پێگەیەکی زۆر زۆر باشی نییە بەتایبەت لەو وڵاتانەیە کە چەند زمانن زمانی دایک بۆ هەندێ لەوانەیە کە کەمینەن زۆر بەلای دەسەڵاتەکانەوە گرنگی پێ نادرێ و ئاوڕی باشی لە نادرێتەوە و هەر بەم بۆنەوە ئێمە هەبینین زمانی دایک وە بەرپلارەکەوێ و خەسارەتی زۆری لیەکەوێ ئێمەش وەکو کورد یەکێک لەو کەسانین کە لە چوار وڵات دەژین و لە ئەم چوار وڵاتێک کە دەژین بەردەوام کەمینەین و بەردەوام چەند زمانەیە وڵاتانە و زمانی ئێمە بەردەوام لەبەر ئەو پلارەکەوێ و زیاتر لە هەر زمانە شاید بڵم لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەگەر چی چوارمین زمانی گەورین لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دوای عەرەب و ترک و فارس بەڵام زۆرترین زەبرمان لیەکەوێت لەبەر ئەوەی کە بەردەوام کەمینە بووین و کەمین و ئەوی ترکە چۆن سەرنجی زمانی دایکەدا بەداخەوە زمانی دایک وەکو کەرستەیەکی سیاسی زیاتر لە ڕۆژهەڵات سەیری لێ ئەکرێ و ئاوڕی لێ ئەدرێتەوە و زمانی کوردیش یەکێکە لەو زمانانەیە کە زۆر بە سیاسی کراوە و ئەمە خۆی نەخۆیە خەسارەتێکی گەورەی لە زمانی دایکداوە و من هیوادارم ئەو ڕۆژە ببینەوە ئەو ڕۆژەی بێت کە زمانی دایک وەکو زمانی دایک بمێنێتەوە ئەوەی کە زمانی دایک وەکو سەنعەتی دایک سەنعەتە ماندەر ئاوا ئاوڕی لێ بدرێتەوە و کاری لەسەر بکرێت ئیشی لەسەر بکرێت من هەستەکەم ئەو ڕۆژەیە کە ئێمە گەین بۆ ئاوات و ئارزومان کە نازانم کەی بێت و دوور و درێژیەکەی و کات و زەمانەکەی بن بۆم نادیارە بەڵام ئەوەی کە ڕاستی بێ هەم لە بواری یاسا و هەم لە بواری ئاینەوە چۆن زۆربەی ئەم دەسەڵاتانە و ئەم خەڵکەی وا لە ئەم ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئاژین ئاینیان ئیسلامە و هەم لە بواری نێونەتەوەییەوە خەسارەتێکی زۆر لە زمانی دایک ئەکەوێت ئەگەر ئێمە بە پێی ئەو یاسایە سەرنجیان بدەین کە لێرە پێویست ناکە کە من ئەوانش بێنمەوە وەکو وێنەوە شاید مثاڵ بڵام ئەگەر تۆ سەرنجی خودی ئەو خەسارەتانە بدەیت لەو بوارانە لەو ڕوان بۆ لەو سۆمگەگە لەو سەرنجیان بدەیت بۆ دەرەکەوێت کە چه خەسارەتێکی گەورە لە زمانی دایکی ئێمە کە زمانی کوردیە و باقی کەمینەکانی تر چه خەسارەتێکیان بەیەکەوێ و هەر باشتێکی تر کە خەسارەتە دات ئەو ئێستامارە زمانیە کە پێشتر عەرەب بوو ئێستاش ئینگلیزی هەیەتی کە بە تەنیا بۆ زمانی دایکی ئێمە یە بۆ زۆربەی زمانە دایکەکان
و خسارت لونی هی. سپاس دارم که پیوستید. گل گل بله سپاس بو عدنانی برزندی که رو عرضی ایوام کرد خواهانی فیرگی و انستیتوی زمانی کردی لش راجه بنای راجه لشاری سنه که کاریم خدمت به زمانه با همو لقوپو پکانی زمان و کف الکلور به طبعاتی بشی فلکلور ناسی نکانی زور برچاوه ایوه دارم هر سر کبتو بند چون که حسیم باو کرد و که بنما و بنتینه ادبی امروکی اما لواقع خزینه گرینگ و زیرینی فلکلوریکا و هر دخوازید که لباری توی جینوه و لیکولینوه حتما کاری زیادتر بکرد لحوطه رابردویم باس من لشانامه کردی کرد و که بشیگه لعدبی فلکلور و زارکی ایمه و حتما بشکانی دیکه شانامه کردی مبستم سمپوزیوم مکه یا حتما لبرناوکان دیکه کرد کانال یا هل رونان بودن بلاو دکین و گرینگوه که کم نینو ما مستعانه که بحثی که نتویی انسانی، لواقع انسانیه، چون که بونمونه من داره که بخوی نازنده چه ظلمی گیره کرده ولی ما فی خوندن نوسیم به زمانی دیگ بیا باشته که هر چش نهالدن بو آشنا کردیم لکل زمانی دیگ ارکی انسانی اینجا نتویی هر بایی امش رز لو هسته نتویی انسانیانه دگرین و مندوبون و پیزانین و سفاس و پیزانین بو همو ما مستعان اوانه و ارک لأستو دگرن بو کشانو پرپیدن زمانی دایک نشتمانی دایک خوشو سپاس بو همو اوانه و نشتمانی خویانیان خوش دوید رژیمی ایدئولوژیکی اسلامی ایران و کوچون ببی اوی پرسورا به هیچ کام لپیروانی او آینانه بکات که لولات تدا دجین ولاتکی ناو ناو ایرانی اسلامی هر بوشی ویش هلبت بدریجه دان با سیاست رژیمی پیشو ببی اوی که پرس به هیچ کام لآخیورانی زمانانی جیوازی نیو او جوگرافیا سیاسی بکد زمانی فارسی کردو با زمانی رسمی ام سیاستا که بیوگو ما سر لبردجی مروویه ببیانوی او دار جاوه و کومله که زور وکو باس من که تیوری و پاساویشی بکراوه با پال پشت که گویا باو بونه او رگری لدابش بونی یک پارچه خاچی ایران دکن خودیاره همو زمانک باولین لاینی دیاری فرهنگی خوی حیل جهانبینی آخیورکانی دا واتا آخیوری هر زمانک جهانبینی جیاواز فرهنگی جیاواز فکری جیاواز و ربازی جیاوازی حیل و همی امانه لجیوازی زمانی که دکونه و بلام دشکری ام جیوازیه نک هر حکاری حلوشانه و جغرافیایی که سیاسی نبید بگره حکاری تگشنی باشتری امرو بکن لجیهانی جیوازی یک ترو پیکو جیانیان بید با نمونه البته زوره نمونه اولاتانه که رژیم کانیان رژیمی فدرالیه، سیستمی فدرالیه و بهوی اوی که جیوازی کانی یک تریان قبول کردوه و همو زمانانی جیوازی و اولاتان رسمین و ما فی رسمی خویندن و فیربون و داهنانیان هیا ریزیان لیه اکتر گرتوه جا
جیاوازەکانی یەکتریان قبول کردووە زۆر بە ئازادی و بە ینی بە شێوەیەکی ئەختیاری بە شێوەیەکە خۆیان هەڵبژاردەی خۆیانە پێکەوە دەژین و هیچ کێشەیەکیشیان نییە. بۆ نمونە خەڵکی کبیک لە کانادا چەند جارێک تەنانەت راپرسیشیان کردووە بۆی کە ئایا دایانەوێ لەگەڵ کە فەرەنسی زمانن دایانەوێ لەگەڵ خەڵکی ئینگلیسی زمانی کانادا پێکەوە لە چوارچێوەی جوگرافیایەکی سیاسیدا بمێننەوە. هەموو جارێک دەنگیان بەمانەوەدا و دەنگیان بە جیابوونەوە نەداوە لە بەرەوەی کە مادام ڕێز لە یەکتر دەگرن، مادام زمان و فەرهەنگی یەکتر قبول دەکەن، چ پێویست دەکات جیابنەوە. گەلانی ئێرانیش ئەگەر ڕێز لە زمانەکانیان بگیرێ، ڕێز لە فەرهەنگە جیاوازەکەیان بگیرێ و باڵێن فەرهەنگی جیاوازی ئەوان لە چەمچەشی گشتی و وەک فەرهەنگی ئێرانیدا با بڵێن هاشای لێ نەکرێ، ئەوە بێگومان هەمووان ئەو کاتە هەوڵ دەدەن بۆ ئەوەی کە بە ڕێزگرتن لە یەکتر پێکەوە بژین، هیچ جیاوازێکیش نەبێتە هۆکاری ئەوەی کە لێکدا ببڕێن بگرە، ببێتە هۆکاری ئەوەی کە زیاتر یەکتر بناسن و ڕێزی زیاتر لە یەکتر بگرن. تو سیرکەی یەکێتی ئەوروپا نمونەیەکی دیکە، یەکێتی ئەوروپا لە چەندین وڵاتی سربەخۆ پێکاتووە، وڵاتانە هەمویان بخوان سربەخۆن، بەڵام هاتوون مادام ئەوی کە جیاوازەکانی یەکتریان قبول کردو توانوانی یەکێتیەک پێک بێنن کە بتوانن لە دنیادا وەکو یەکەیەکی زلهێز ڕەفتار بکەن و معامەلە لەگەڵ دنیا بکەن. بۆیە بەداخەوە ئەو تیۆریە هەڵەیەی کە سیاسەتی یەکزمانی لە ئێران لەسەردا ڕێژاوەوە کە گوایە سیاسەتی یەکزمانی ڕێگری لە دابەشبوونی یەکپارچەی خاچی ئێران پاراستنی یان بڵێن یەکپارچەی خاچی ئێران دەپارێزێ، ئەوە تەنیا شتێکی شۆڤینیستیە، فکرێکی شۆڤینیستیەوە، هیچ پاساوێکی منتقی و زمانناسی و تەنانەت بڵێن منتقیشی لە پشت نییە. بەڵێ ئازیزان، لە فایلی تایبەت بە زمانی دایک و هەروەها سیاسەتی یەک زمانی کردنی و بە جوورێک سەپاندنی فەرهەنگی زاڵ بەسەر فرەڕەنگی و بەسەر ڕەنگاڵەی بوونی نەتەوەکان کە خەسارەکان لەوبارەوە لە خزمەت دووبەڕێز ساماڵی ئەحمەدی نووسەر و هەروەها عەدنانی بەرزەنجی مامۆستای فێرگەی زمانی کوردی هیوادارم هەردوو بەڕێز سەرکەوتو بن و سێبەریان بەسەر زمان و ئەدەب و وێژەی کوردی پەخشان و بریندت. بەڵێ ئازیزان، یەک لەو هەواڵانەی کە حوتی و ڕابردوو ڕوویدا دەخوازە کە ئێمەش وەکو وەفایەک حتمەن باسی لێ بکەین کۆچی دوایی ئارشیوێکی نیشتمانی و نەتەوەیی لە ئاواز کەسێکە تەتوانە بەڵام تەمەنێکی تەرخان کردبوو پاراستنی بەشێک لە گۆرانی و ئاوازەکان و هەم تۆمارکردن و زەبتکردنیان هەم ڕاگررتنیان و بە جوورە گەیاندنی تا ئێستاکە کەریمی تەلایی ناوێکی ئاشنایە هەم لە شاری مەهاباد هەم لەوانەوە لە سەردەنی خۆی بە کاست گویان لە گۆرانی دەگرنەوە کاست و حتمەن لەسەری نووسرا بەستوری تەلایی مەهاباد هەم لە کوردستان بەگشتی و مەبەستم ڕۆژهەڵاتی کوردستانە هەم لە باشوور ناوێکی ئاشنایە وەکو کەسێک کە ئارشیڤ دۆست بۆ ئەوانەوە کاری ئارشیڤ دەکەن چاک دەزانن کە چەندە ماندووبوون و زەحمەتی دەوێت، چەندە خەمخۆری و دڵسۆزی دەوێت کە تۆ وەکو بیلبیلەی چاوی خۆت بیپارێزی. کەریمی تەلایی لەو کەسە بوو کە کۆمەڵێک گۆرانی وەکو گلارەی چاوی خۆی پاراست و جێگای ڕێزە هەوتێ ڕابردوو کۆچی دوایی کردو. بەڵام دیسان ئێمە شاهدی وەفاداری نواندنی خەڵکی هونەردووستی کورد بووین لە بەرامبەر ئەو کەسانێکە خەمخۆر و دڵسوز و داشداری موسیقی کوردی و گۆرانی کوردی. دڵنیام مەگەر کەریم تەلایی نەبا بەشێکی زۆر لە گۆرانیەکان لە زاری مامۆستا محەممەدی ماملێ ڕەزازی ئیبراهیم قادری و گۆرانی بێژانە حتمەن
وكو استال بردست ايمان ندبو يا اصلا لناو دچو يعني تو مار ندكرا بلام او مارس يعني و ايمش ريزي لي دگري لگل من بو برگيك تايبت با يادي كريمي تلاي دگرين ولاته أي وقت لا سي يا ندشيب يا هي ملنجين يا ملنجين ملنجينا سقي بروي وقارك ندي ملنجينا حرسن يا فكراني حق كريم جلالي دستو تساوت خوش بي دستو تساوت خوش بي قلبت صاغ بي انشاءالله فیر بین وقت جنابت ارزش دانه این به هنرمندکانی خومن اشتکانیان بپرزین رای انگری هر بجی با جنابت بلا عزیزان کریمی تلایی کروع ارزی ایوام کر سالانی که دور و دریج به تومار کردنی دنگی هنرمندانی وکو رزازی معامله محمد دانش ملا حسین عدنان کریم و ابراهیم قادری و بشی دیکلو گورانی بجانه و کریم کابان متوانی که خدمتی گوره با ارشیوی موسیقی کردی بکات با اما بزرد چین لای یکی له هنر دوستان کسانی که کسی که لنزی کوا توانی بلم شارزه موسیقی روشلاتی کردستان و بگشتی کردستان به تایبتی روشلاتی کردستان باید دلم چون که بخوای خلکی باشوره بلم دلنزی که قال روشلاتی کردستان اویش برای جمال دلاکا و باسیگی کرد لسر کریمی تلایو کاری ارشیف بداخوا ما پیش چند روش کسایتی که من دو زحمت چشی بایلی هنری گولانی موسیقا کچی دعایی کرد اویش که کریمی تلاییه اما هر کتا که گرباز دا میجوی موسیقا گولانی کردی بکنی یا بعض له هنری نتوان کمام کن همیشه دنگ بیش یا هنرمندی گرانی بیش نه و که بر جسته بی بلام پیوسته اما رشایی نوهنانی یا ارکومان دوونی هنرمندانی جنیار شاعر آوازدانر لگل همشان گرینتر آواه که آوکسایتیانی که دنگ حال گرند و حتی تو مارکر نیبر هم که چون اگر آوان نبوده آو ارشیفه یا آو گرانیا یا آو آهنگانا امرو و کسر چاویک یا و کدی کومنتیک لبردستانه بون که واتا امه اما سپاسی هم کن سپاسی من دو بون و زحمت تی او عزیزانه بکن که کریم طلاعی یکی کلو نوانه که نوی که دیار پاشخانه که روشنو پربرهم اما لباشوری کردستان به نو نزنوی او پیاو اشنا بون بداخو من خوم بخزمتی نگیشتو بون ولام لدوره و ناو که با من جی سرنج بو لدلو خوش میویست سواسی او همو من دوونه کم لطواوی جیان یا که برن به هنری نتوا کم چه شاویتی اگر که کریم و کارانی نکرده الوانه ایمه ست زور بیوش ابو ندنگی کاملک هنرمند راست مسئله تو مار کردن یا دوکان دانان کاری استریو باب جیوی جیانه زوری نیوه بلام دتوانم بلم که کریم جالوی که او کاری بگجی و جیان انجامه هم بلم سه برابر چهار برابر تن همه بستی با که خزمت به هنری ندروقیب که با امیر ساد و ساکران توانویتی که او بر همه جانانه با ایم امرو بپاریزی و با تارشیفی که گورو بنرخ و تمنا کم که لعنتی که این دار حکمتی حرمی کردستان وزارت روشنبیری یا او عزیزانی که دوست و ناسیا و خانواده که کریمی طلایی نشاری محبت بتوانن شوینک دابین کن با حلگرتن و پارستنی لشوینی که شیع و دا او ارشیفه گوری که کریم چوکه او سرچاوی که بنرخ و گنجینه و سامانه که نتویی پیویسته بپاریزرد
سلاو لە مێژوی جوانی، سلاو لە کۆش و ماندووبوونی، سلاو لەو هەموو زەحمەتی کە کێشای بۆ هونەری کوردی گلکۆکەی خەریکی رەحمەتی پەروەردگار بێ و یادی بخیر. بەڵێ سپاس بۆ بەڕێز جەمالی دەلاک کە هەموو کات خەمی مۆسیقی ئاواز کوردی هەبووە بە تایبەتی هاودڵ لەگەڵ ڕۆژهەڵاتی کوردستان و هونەر و مۆسیقی و بەشە وەکو بەشێک لە هونەر و مۆسیقی گشتی کوردستانی گەورەمان. سپاس بۆ بەڕێزیان، سپاس بۆ دڵسۆزی خەمخۆریەکانین. بەڕێزی ژیان کاری ئارشیڤ دەکات، ئەویش بە جۆرێک کۆمەڵێک شتی ئارشیڤ و ئەنتیکۆ باشی ڕاگرتووە. دڵنیام چ دەخانەی ئەو خزمەتەوە کە ئێمە کەمتر هەمانە کاری ئارشیڤ لە لای ئێمە کورد کەمتر هەبووە، بەڵام ئەوانەیش وا دەیکەن ئەلحەق و ئینساف بە جوانی دەیکەن. و لێرە ڕێز بوو هەموو ئەو کەسانە وا لە ڕێگای ئارشیڤ کردن و ڕاگرتن و هەڵگرتن و پاراستنی ئەو شتانەی وا پەیوەندی بە فەرهەنگ، کولتور، موزیک و فەرهەنگی کوردەوە هەیە خزمەت بە ئێستا و داهاتوو دەکەن. سپاسێکی دووبارە بۆ جەمالی دەلاک دەگەڕینە وڵات. کۆڵانێ ئەو پرشێن دەکەم، کۆڵانێ ئەو پرشێن دەکەم، یاردێ و دەڕوە تۆز نایگرێ، یاردێ و دەڕوە تۆز نایگرێ، یارم دەڕوە لەنجا دەکا، یارم دەڕوە لەنجا دەکا، هێمنیم شپرزادەکایە، هێمنیم شپرزادەکا، سەماوەری داگیر سێنم، سەماوەری داگیر سێنم، ئیستیکان و قەندی دێنم، ئیستیکان و قەندی دێنم، یارم دەڕوە دادا مێنم، یارم دەڕوە باجێ مێنم، چەند شیرینە یاری جوانەیم، چەند نازدارە یاری ژیانم، کۆڵانێ ئەو پرشێن دەکەم، کۆڵانێ ئەو پرشێن دەکەم، یاردێ و دەڕوە تۆز نایگرێ، یاردێ و دەڕوە تۆز نایگرێ. بەڵێ ئازیزان، یەکە لە ڕووداوەکانی مانگی گەڵاڕێزان هاوکاتە لەگەڵ توانی بڵێم کۆچی یادی دوو کەسی دیکەش لە هونەرمەندان و شاعران و نووسەرانی کورد، یەکیان خالید ئاغای حسامی ناسراو بەهێدی، شاعری خاڵ و خەیاڵ و خولیا، شاعرێکە بەڕاستییە کە بڵین هەستناسک، حەتمەن پڕ بە پێستی مامۆستا هێدیە. هەمووتان گوێتان لەو ئاواز و گۆرانییە بۆ چارەی خەمی من مەینیە مەیخانە بڵێ چی لە غەزەڵە جوانەکان و ناسکەکانی مامۆستا هێدیە. ئێمە وەکو ڕێزگرتنی لە بەڕێزیان و یادیان دەکەینەوە و بەو بێتە شێرەوە یادی بەدڕا دەگرین کە دەڵێ توو پەژارەی چیتە هێدی، دڵنیا بە چارە نووس چاوەڕێتەوە ڕۆژی هەردێ کردواری سەرکەوێ هەر بەو دڵنیاییەوە. ناڕژێ ئەسرینی من هێندە ئەگەر دڵدا کەوێ، ناڕژێ ئەسرینی من هێندە ئەگەر دڵدا کەوێ، ماڵی دڵ وێران بێ ماڵ وێرانی کردم ناسرەوێ، هێندە بێزارم دەڵێم دڵ هەر لە سینە بێمە دەر، تا بزانێ من نەبێ ئەو ئاگرە کەس نایەوێ، باشە چاو تێبینە دەی ڕێژێتە داوێنم دەنا، گەنجی فرمێسکم هەموو تێدا دەچوو لێر و لەوێ، بەژنی تۆ گەر سەر وەساغی خۆن لەسەر من کەم مەکە،
بجنی تو اگر سر وسعی خود لسر من کم مکا رود اگر روژه عزیزم میگیره با درکوه دفترم پر کرده و استش دلیلی وام نیه فرقی پیدانم لبین خالی تو خالی کوه بله عزیزان و خوشویستان لبرابری یکم سالوگری کوچی دوایی ملکشای شورشگر جلالی ملکشا بریال روژی دوشمه ریو رسم بریو بچلی سر گلکوی مامسا جلال ملکشا شعریکا شعرکانی پیش اوی لچاب بدره پیگرد و چونی و ناخو هناوی تاک و تاکی خلکی کردستان اوی ما سالی را بردو هل رونان لگل دو شعر و دو نوسر و دو لحوالانی نزیکی مامسا جلال ملکشا برنامه کمان بریو برد لیرش هر و ها که یادی دکینوا هیوادارین رگای هنر و شورش و خباتی چون که تنیا شعری جوانیکان نبو شعری جوانیکانی خباتیش بو شورش گیر بو چکی قلمی حل گرت بو و شعری بو چیا ده گد شعری بو کستان ده گد بشم شالی لولی فنک یعنی توانی بلین بشم شالی قلمکی دلدارانی بوج جوانی نشتمان و نشتمان دوستی دچری یادی هر من رگای هنری ماموسا جلال ملک شایش پر ربوار بیت سپاس بوانش چه سالی را بردو لکارتی ناشتنی و چه امسال لسل گل کوی برزیان وفای نواند و بنیو نرایتی همو تاکی کرده و تاج گلی نیم پیش کش کرد هر بجین اصر بردی و سپاس بو امک ناشی وفاداری دل نیاب من وک شادی بی وفانیم هر لیکم روشی جیانتا و لگلتا بومو حتا دواروش بجد نایدم هل دستیو رو دا چیتا نیو شوشه بادکوا دی خومو او تک تک لچاوکان موداد چوریو دی ساندگرین و لامو برام برم دادنیشی ولی ملک شاوتنی نجو دلی سدن کرد گورپانی منی انکل دا جحندمو ولاتی جانتا هل قرچان میجود علی سدان کرد گورپانی منیان کرده جهندمو ولاتی جانتا هل قرچان بلام هرگیز نیان توانی دو دیار دا لسر سینگم بسر نوا یکیان کردو اوی تریان وشه پیروزی کردستان حوکت که محمدی ناصریش زحمت کش اوی اویلی گلم خوندوا هر بار لم برنامهش بمینید که او شعره چنده چوتنیا و ناخی چین و توجکانی کمالگا بله عزیزان و خوش رویستن بمشه و گیشتین کتایی القیگی دیگه لبرنامه رونان مکو همیشه لم گلا رزانه تا ددان سپینین با بهاری آزادی و دلین تا گیشتن با بهاری آزادی هر شاد و سرکوتون بجاری کی تماشای تو بداد بم هاو دلو دینم اگر فتر قیامت بی دمی کی هستبت بینم اگر فتر قیامت بی دمی کی هستبت بینم لغمزه چاوکت داد که نجرگم خین و نازانم نخسته پنجه بازم نبسته دستی شاهینم وکونه کن کن جلگم لتا هجرانی تو بویا بسودی نیده سوتی مو بنغمه نیده نالینا موسیقی